تەبعەن ئەگەر ئێمە بمانەوێ باسی دەستدرێژی بکەین، جارێ ئەبێت تێرمێکی گەورەتر باس کەین کە ئەویش توندوتیژی. ئەوە نییە توندوتیژی ئەکرێت هەر ڕەفتارێک بێت، هەر ئاکتێک بێت بە بەکارهێنانی هێز لە دژی کەسێک یا لە کۆمەڵێک یا لە دژی کۆمەڵێک کەس، بۆی کە ئەو کۆمەڵە کەسە ناچار بە شتێک بکرێت یان لە بەرامبەر یا زەختێک بەکاربهێنرێت یا کە توندوتیژانە بێت و عەمدەن بێت. ئێمە لە کوردستان زۆر کێشەمان هەیە لەگەڵ تۆمارکردنی کەیسەکانە. کەیسەکان یان ئەوەتا تۆمار ناکرێن، یان ئەشاردرێنەوە، یان بە جۆری تری توندوتیژی تۆمارەکرێن لەبەرەوە عەیبە و نەنگیەی کە هەیە. لە ساڵی 2022 نزیکەی 15,000 تۆمار هەبووە، تۆماری توندوتیژی لە بەڕێوبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان، بەڵام لە ساڵی 2015 وە هەتاکو 2021 956 کەیس هەبووە کە بە دەستدرێژی سێکسی تۆمار کراون و دیاری نەکراوە بەڕاستی کام جۆرەیانە. ئێمە گرفتمان هەیە لەگەڵ تۆمارکردنیانە، هەروەکو وتم چکە خەڵکێکی زۆر زۆر یەکەم شت هەیانە نایناسێتەوە کەەوە بەڕاستی دەستدرێژیە، هەیانە جۆرەکەیانی یان بۆ جۆرێکی زارەکی یان جۆرێکی دەست لێدانە کە هەست ناکات بەشی ئەوە بێت. زۆر زۆر بەداخەوە کە قسەکەم بەس ڕزگار بۆکە هەست ناکا بەشی ئەوە بێت کە پێویستکە تۆماری بکە و لەو مەوزوعانەی تری دەستدرێژیە یان لاقەکردنەکانیش حتا هەنێک جار لاقەکردنەکانیش حتا تۆمار ناکرێن. ئێمە زۆر زۆر گرفتی تۆمارکردنمان هەیە و حتا لەو وێبسایتە سەرەکیانەی کە تایبەتە بە تۆمارکردنی دەستدرێژی سێکسیەکان یان بە تایبەتیش لاقەکردن لە ئاستی عالەمیە، هێشتا ئەو وێبسایتانەش زۆر زۆر بە وازحی بەشێک لە وڵاتە عەرەبیەکانی تیا نیە، عێراقیش یەکێکە لەو نمونانە. هەرچەند ئەم قسەیە بۆ هەموو دنیاش ڕاستە، لە هەموو شوێنێکا کەیس هەیە کە تۆمار ناکرێ یان داوای یارمەتی ناکرێ و نابرێتە بەڕێوبەرایەتیەکان، بەڵام ئەتوانین بڵێین لە کوردستان ئەکرێ زیاتر بێ، لەبەرئەوەی ئەگەر بەس بێی ڕەقەمەکان مقارەنە بکەی لەناو 15,000 تۆمارە کە تەنیا لە یەک ساڵا کراوە، لە بەرامبەرا کە ئەیەتە سەر دەستدرێژی سێکسیەکە تەنیا 956 لە مەسافەی چەندین ساڵە، یان لە 2015 تا 2021. بۆی ئەو خۆی جێگەی پرسیارە بەڕاستی. بەڵێ خۆی بۆ مەسەلەی تۆمارکردنەکە هەر لەناو ئەو ئامارانەیە کە بەڕێوبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزان خۆی بڵاوی کردووەتەوە، تەنیا بۆ دەستدرێژی سێکسیەکان نییە، بۆ هەمووی باسی ژمارەیەکی کردووە کە هێشتا تاوانبارەکان نەگیراون، هێشتا دەستبەسەر نەکراون. حەتا لە کوردستانیش یان لەو مەنتیقەی لە عێراقیش بە عام مەوزوعی ئەوەی کە خوار 18 ساڵ منداڵە جیا کراوەتەوە، یانی ئێمە هەموومان لە ڕووە قانوونیەکەوە ئەزانین کە تەمەنی خوار 18 ساڵ بە مناڵ حساب ئەکرێ و عادەتەن لە مەوزوعی هاوسەرگیری و لە مەسەلەکانی تریشا لە مەسەلە قانوونیەکانە ڕەنگی داوەتەوە کە چۆن چۆنی تەعامول لەگەڵ ئەو کەیسانەیا بکرێت کە لە خوار 18 ساڵەوەیە. ئێمە لە ئاستی کلتوریا تۆزێک گرفتمان هەیە لەگەڵ جیاکردنەوەی ئەو بابەتە. هەرچی ڕەئیەک لە مەسەلەی پەیوەندی، لە مەسەلەی هاوسەرگیری و حەتا جۆرێک جۆرەکانی توندوتیژی، ئەگەر بڵێن کەسێکی خوار 18 ساڵ ڕەئی لەسەر بووە، ڕەئەکەی حساب ناکرێت، چونکە ئەم لە ئاستێکا نییە کە بڵێین ئەتوانێت بە تەواوەتی لەو قەزیە تێبگا و بە تەواوەتی بتوانێت لە مەسولیاتەکان تێبگا یان لە ئامانجەکان و دەرەنجامەکانی تێبگات. هاوسەرگیری خوار 18 ساڵ بە هاوسەرگیری مناڵ حسابە، هاوسەرگیری خوار 20 ساڵ بە هاوسەرگیری پێشوەختە حسابە، لەبەری ڕاستە تەمەنی مناڵی تێپەڕانووە لە یانی لە بابی قانونیەکەیە، بەڵام هێشتا لە ئاستێکا نییە کە بتوانێت بە تەواوەتی لەو دەستەواژانە تێبگات. بۆ مەسەلە دەستدرێژیەکان بەڕاستی گەر دەستدرێژی بەرامبەر کەسێک بکرێت کە خوار 18 ساڵە تۆ واز لەوە بێنە کە ناحەقیەک بەرامبەر ئینسانێک و بەرامبەر ژنێک کراوە، بەرامبەر مناڵێکیش کراوە لە هەمان کاتا. ڕاستە بڵێین خوار 18 ساڵێک ئەگەر 11 ساڵ بێت لەگەڵ بۆ نە 16 ساڵە فەرقی هەیە لە تێگەشتنی بۆ دنیا، جیاکردنەوەی ڕاست و هەڵەی بابەتەکانە، بەڵام هێشتاش ئەمە ئەو یەعنی دڵنیاییە نایەت بە تاکەکە کە ئێمە ئەتوانین یان با بڵێم لە ئاستی کلتوری ئێمە هێشتا ئێمە ئەو تێگەیشتنە باومان نییە کە حوکمی خوار 18 ساڵێک فەرقی هەیە لە حوکمی 18 بۆ 20 ساڵێک و ئەویش فەرقی هەیە لە حوکمی کەسێکی کە سەروو 20 ساڵ و کە ئەوەی کە بە کامڵ حساب ئەکرێ لە کلتوری ئێمە. لۆمەکردنی قوربانی دەستەواژەیەکە کە لە ساڵی 1971 ەوە بەکاریەت و لە ئاستێکی عالەمیشا ئەمە بەکاریەت، چونکە بەداخەوە بارودۆخەکە یان حاڵەتەکە لە ئاستێکی عالەمیە بوونی هەیە، یعنی لە زۆربەی وڵاتەکان ئەم حاڵەتە بوونی هەیە. بەهۆی هۆکاری جیاواز کە ئەگەر کچێک شتێکی بەسەر بێت ئەوەنەی لۆمەی کچەکە ئەکرێت تەرکیز ناخرێتە سەر تاوانبارەکە. ئینجا تەبعەن کۆمەڵێک هۆکاری هەیە بۆچی بۆ نمونە ئەکرێ کەسەکە زۆر لاشعوری ئەم حکومە بە لاشعوری کە من ئەڵم لاشعوری ئەم حکومە بە بەڕاستی مەبەستمەوەیە کە معلوماتی نییە بۆ نمونە کەسێک پەیوەندی هەیە لەگەڵ کەسێکە بەڵام هەبوونی پەیوەندی معناوە نییە من ئیزنم ماوە بە تۆ هەموو شتێک لە بەرامبەری من کەی و کاتێک گریمان کچ و کوڕێک ئەچنە دەرەوە کچەکە پەیوەندی هەبووە لەگەڵ کوڕەکە و بەشێکە لە دۆزینەوەی خودی خۆت دروستکردنی پەیوەندی و بەشێکە لەو شتانەی کە تۆ یعنی لە ئەسنائی تەمەنتا پێویست ئەکا بیکەی بەڵام چوونە دەرەوەی من لەگەڵ کوڕێک معنایەوە نییە کە من ئیزنم ماوە بەم کەسە هەموو شتێک لە بەرامبەر من بکات بەڵام لەبەرەوەی کەسێک ئەو مەعلوماتەی نییە ئەو زانیاری نییە ئەو حوکمە ئەیا بەو جۆرەی کە لۆمەی قوربانی ئەکا ئەڵێ خەتای تۆیە لەگەڵی چویتە دەرەوە. یەکێکی تر لەو هۆکارانەی کە ئەتوانین ئێمە ئەتوانین تا حەدێک بە هۆکار دایبنین کە کەسێک لۆمەی قوربانی ئەکا ئەوەیە کە خۆشی ڕزگار بووی قوربانیە و بە جۆرێک ئەوەی کە بڵین توێژینەوەکان باسیەکەن بە جۆرێک لە جۆرەکان ئەیەوێت کۆنتترۆڵی دەستکەوێتەوە یان بڵێ تۆزێک بارودۆخەکە کۆنتترۆڵ بکاتەوە لەوەیە کە منیش بەم بارودۆخەیا ڕۆشتووم و ئەمەوێت تەقریبەن بەینێک دابنێم لە بەینی خۆم و ئەم کەسەیا یانی جیاوازیەک ببینم کە من تۆزێک لەو باشترم و تەقریبەنیش ئەتوانین بڵێین کەسێکی کە لۆمەی قوربانیەک ئەکرێت ڕەبتی هەبێ بەو فیکرە ناعەقڵانیەی کە دنیا شوێنێکی پاکە و ئێمە دەستدرێژی کارمان نییە و خەتای قوربانیەکە خۆیەتی کە بووە بە سەبەبی ئەوەی کەسێک دەستدرێژی بکاتە سەری. تەبعەن ئەم جۆرە لۆمە کردنە کاریگەری خراپی زۆر زۆر هەیە ئەگەر بە تایبەتی ئێمە بێین باسی قوربانیەکە بکەین کاریگەری زۆر خراپی هەیە لەسەر ئەم قوربانیە لەبەرئەوەی خۆی بەناو زەبرێکی دەروونی زەحمەتا ڕۆشتووە و تۆ بە لۆمەکردن نەک پاڵپشتی پیشان نای بەڵکو ئەرکی سەرشانی زیاتر ئەکەی و زیاتر هانی ئەیت کە بێدەنگ بێ. یەکێکی تر لە گرفتەکان کە دروستی ئەکا ئەوەیە کە تاوانبار وەکو خۆمان ئەڵێین بۆی دەرەچێت تاوانبار سزا نادرێ یان بۆ نمونە ئەو سزایەشی کە هەبێت لەسەری تا حەدێک سوکتر ئەبێ چونکە کۆمەڵگا هەمووی لە پشتێتی و کۆمەڵگا بە جۆرێک لە جۆرەکان ئەگەر پاڵپشتیشی نەکا لۆمەی ئەو ناکا ئەوەنەی لۆمەی قوربانیەکە ئەکا بۆیە تاوانبارەکە بە سزای خۆی ناگەیەنرێ و یەکێکی تر لە ترسناکترین شتەکان بەڕای من کە ئەکرێ وەکو یەکێک لە کارت وەکو یەکێک لە ئەنجامەکانی ئەوەیە کە بەڕاستی تاوان ئاسایی ئەکرێتەوە و ئەوەنەی کە تەرکیزەکە لەسەر ئەوەیە تۆ وەکو قوربانی یا وەکو ڕزگاربوو یا وەکو کەسێک کە احتمال هەیە تووشی ئەم شتە ببی پێویستەکە خۆت بپارێزی ئەوەنە تەرکیزەکە لەسەر ئەوە نییە کە تاوانێک ئەنجام دراوە بەڵام لە هەمان کاتا کە ییتە سەر ئەو توێژینەوانەی کە نمونەکان یان ڕاپۆرتەکان ئەهێنن یان لەسەر قوربانیەکە خۆی ئەکرێ کەمتر تۆ پەیوەندی جل و ڕووداوەکە یان دەستدرێژیەکە ئەدۆزیتەوە. ئەمە لە هەنێک وڵات ڕووئەیا کە نەک جلی داپۆشراو بەڵکو جلی زۆر زۆر داپۆشراو و هەنێک بڵین پۆلیسی زۆر تایبەتیش هەیە بۆ ئەو جلانەی کە ژنەکان لەبەرەکرن هێشتا ئاستەکە لە ئاستێکی بەرزە یان بۆ نمونە ئەو شوێنانەی کە بە شەو ژن ناتوانێت لێی بچێتە دەرەوە تەنیا بە ڕۆژ بەڵام هێشتا تۆ ئاستێکی بەرزت هەیە یان حتا بەداخەوە بەداخەوە حتا کللتوری ئێمەش یەکێکە لەو کللتورانی کە دەستدرێژیکردن بۆ سەر ئاژەڵ هەیە کە ئاژەڵ هەر یعنی تۆ هەر ناتوانانی ئەو حکومەی بەسەرا بێ بڵێ خەتای جلەکەی ئەو بووە ئەوە نییە و ئەمە ئەمە لە کللتوری ئێمە زۆر باوە و لە کللتورەکانی تریش حتا ئەم شتە هەیە یعنی ئەگەر تۆ لە مرۆڤە کە تۆ بتوانی لۆمەی ژن بکەی لەسەر جلەکەی لەسەر ئاژەڵەکە چی ئەکەی کەواتە ئێمە بێت دووبارە یعنی بیر بکەینەوە دووبارە بەسەر ئەو فیکرانە بینەوە کە بۆ ئێمە دروست کراوە لە پێش ئێمە بیر کراوەتەوە و کۆمەڵێک قاڵب بۆ مێشکی ئێمە دانراوە لەوەیە کە چەندێک ئێمە دەسەڵاتمان هەیە لە لۆمەکردنی قوربانیە ئەگەر تۆ بتەوێت بە دەقیقی باسی دەروون و مێشکی کەسێکی دەستدرێژی کار بکەی ئەمەیان بابەتێکی زۆر زۆر وردە و یعنی تەسەورەکەم مناقەشەی زۆر زۆر زیاتر لە خۆی هەڵبگرێت بەڵام کۆمەڵێک لایەنی هەیە کۆمەڵێک ڕەهەندی هەیە کە لەوانەیە بتوانی باسیکەی بۆ نمونە ڕەهەندی جێنێتیکیمان هەیە کە کەسێک ئەتوانێ ئەوەی کە لە زانستی دەروونناسیا پێڵێن کەسێکی دژە کۆمەڵ دروست ببێت، کەسێکی تاوانکار دروست ببێت، لەوانەیە کۆمەڵێک هۆکاری جێنەتیکی هەبێت و لە هەمان کاتا ژینگە زۆر زۆر دەسەڵاتی هەیە، ئەو کلتورێ ئەو بیئەی کە تیای ئەژی زۆر زۆر دەسەڵاتی هەیە کە چەندێک ئەم جینەی ئەم کەسە یان ئەم ability ە ئەم توانایی ئەم کەسە چالاک ئەکا و چەندێک دەسەڵاتی هەیە لەوەیە کە. بۆی خۆش بکات، ڕێگای بۆ خۆش بکات، ژینگەکەی بۆ بگونجێنێت کە ئەم کەسە بتوانێت بۆ منە دەست درێژی کار بێت بە جۆرێک لە جۆرەکان. شتێک کە زۆر زۆر لە کلتوری ئێمە گرفتە بەڕاستی مەسەلەی ئەوەی کە تۆ مناڵێک یانی مەسەلەی پەروەردە کە تۆ کچێک لە مناڵیەوە پەروەردە ئەکەی و کوڕێک لە مناڵیەوە پەروەردە ئەکەی بە چ ئاراستەیەک ئەڕۆن. ئێمە بەڕاستی پێویستیمان بەوەیە پێش ڕوودانی تاوان کۆمەڵێک ڕێگا چارە هەبن کاتێک کە کەسێک شکی لێ ئەکرێ ئیحتیمال هەیە تاوانکار بێ هەر یەکێک لە تاوانەکان نەک بە تەنها دەستدرێژی ئەتوانن هەنگاوی بۆ بنێن ئەتوانن کۆمەڵێک کەسی پسپۆر هەیە پرسی پێ بکەن لەگەڵی قسە بکەن یان ئەگەر تەریقێکی طبی هەبێت لەگەڵی بە ئەنجام بگەێنن پێش ئەوەی کە بگا بە تاوان خۆ ئەگەر گەشتیش بە تاوان لەناو چاکسازیەکانە ئێمە بێت زۆر زۆر بیر لەوە بکەینەوە کە پرۆسەی بردنە سجنی مرۆڤێک، ئەوەی کە تۆ بتوانی لەناو چاکسازییەکانا پرۆگرامێک بۆ ئەم کەسە دابنێی کە ئەگەر حوکمەکەی تەواو بوو، ئەگەر حوکمەکەی تەواو بوو و دووبارە هاتەوە ناو کۆمەڵگا، بەڕاستی مرۆڤێکی خەتەرناک دەرنەچێتەوە بۆ بۆ ناو کۆمەڵگاکەی خۆی. خودی دەستدرێژی بە ڕووداوێکی زەبراوی حساب ئەکرێ لە زانستی دەروونناسییە و زەبرێکی دەروونی قورسە لەسەر لەسەر قوربانی و زۆر زۆر بە قۆناغێکی زەحمەتە ئەڕوا و زۆربەی زۆری جارەکان ئەچێتە ئاستێکەوە کە ناتوانێت داوای یارمەتیش بکات بۆ لەم شوێنە پاڵپشتی کەسانی دەوروبەری و ناردنی بۆ لای کەسی پسپۆر زۆر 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 گرنگە و بەرقەرارکردنی یاساکان یان بڵاوکردنەوەی یاساکان کە هەموو کەسێک لێی هۆشیار بێت کاتێک کە من شتێکم بەسەر یەت ئاخۆ گەر داوای یارمەتی بکەم تا چ ئاستێک یارمەتیم ئەدرێ ئەمانە زۆر زۆر گرنگن. بەڵام ئەگەر من وەکو ئیختساسەکەی خۆم بە تایبەتی لەسەر لایەنی دەروونی قسە بکەم، کاتێک کە تۆ بە زەبری دەروونی ئەڕۆیت و دەستدرێژی یان توندوتیژییەکان هەموویان بە عام یەکێکن لە ڕووداوە زەبراوییەکان کە بەڕاستی کاریگەری زۆر درێژخایەن لە دوای خۆی بەجێیەڵێ بە تایبەتی ئەگەر ئەم کەسە بێ تەجروبە بێ تەمەنی بچووکتر بێ و ڕووداوە زەبراوەکە زیاتر و زیاتر دووبارە ببێتەوە ئەمانە یعنی هەتا زیاتر دووبارە بێتەوە تا کاتەکەی زیاتر بێت تا کەسانی بەشداربوو لە توندوتیژیەکە زیاتر بن هەتا پاڵپشتی کەمتر بێ کاریگەریەکانی خراپتر بێ درێژخایەنتر ئەبێ خۆشبەختانە ئێمە پسپۆری دەروونمان هەیە لە ئێستایا کە توانن لە ڕێگەی دانیشتنی دەروونیەوە بە بەکارهێنان یا بە بێ بەکارهێنانی دەرمان داوای یارمەتی بکەن و دووبارە دەست بە ژیان بکەنەوە. جاری وا هەیە قوربانی هێندە لەلایەنی دەروونی گرفتی بۆ دروست بۆ هێندە ڕووخاوە هێندە ناڕەحەتە ناتوانێت لەلایەنە یاسایەکەش داوای یارمەتی بکە کە یارمەتیدانە دەروونیەکە زۆر زۆر گرنگە بۆی کە ئەو کەسە تەشجیع ببێت و دووبارە بتوانێت ژیانی خۆی دەست پێ بکاتەوە و داوای حەقی خۆی بکاتەوە و بەڕاستیش تەشجیع ببێت کە report ی ئەم ڕووداوانە بکات، document ی بکات وەکو بەڵگەیەک کە و هەروەها کە تاوانباران نەبێت بە شتێکی ئاسایی لەلایەن کە ئەتوانن بیکەن و کەس قسە ناکە، ئەتوانن بیکەن و ئاساییە لەناو کۆمەڵگاکە، ئەتوانن بیکەن چونکە هیچ لایەنێکی خراپی نییە و لە هیچ هیچ تەئسیرێکی خراپی لەسەر قوربانیەکە دانەناوە. پرۆسەی چارەسەری دەروونی پرۆسەیەکی نوێیە لەناو کلتوری ئێمە، خەڵکی ئێمە زۆر زۆر مەعلوماتی نییە لەسەری، ئەوەنەی کە دیقەتم یاوە کەسانی جیلە تازەکە تەقریبەن باشترن لەوانەی پێشوو، تەقریبەن مەعلوماتیان زیاترە، زیاتر داوای یارمەتی ئەکەن. ئەوەی کە گرنگە لێرەیا باسی بکەم ئەوەیە پێش ئەوەی کە ئەگەر حەتا بۆ نمونە ئەگەر حەتا مەسەلەکە دەستدرێژی نەبێ یا بابەتێکی یاسایی تێکەڵ نەبێ، چارەسەری دەروونی چارەسەریەکی زانستیە کە دەرمان تێیدا بەکار نایەت، بەڵکو لە ڕێگەی دانیشتنی دەروونییەوە گرفتەکە باس ئەکرێ کە چ شتێکە بووە بە هۆکاری ئەو ناڕەحەتیانە و لەگەڵ بەیەکەوە یانی چارەسەرکار و چارەسەرخواز پێکەوە هەوڵ ئەیەن کۆمەڵێک ئامانج بدۆزنەوە کە بزانن ئەیانەوێ ئیش لەسەر چ شتێک بکەن. تەبعەن لەم جۆرە دانیشتنانەیا بە هیچ جۆرێک زۆرکردن نییە، ئەبێ ئەو کەسە بە تەواوەتی ڕەئی خۆی هەبێ و کۆمەڵێک بنەمای ئەخلاقی هەیە، بۆ نمونە یەکێک لە گرنگترین بنەما ئەخلاقییەکان نهێنی پارێزییە، زۆر زۆر گرنگە ئەو کەسە ئەکید بێتەوە کە نهێنیانەی باسی ئەکات چونکە بەڕاستی هەموویان شتی زۆر زۆر شەخسین ئیحتیمالی هەیە قەت قەت لە هیچ شوێنێکا نەیتوانیبێ جورئەتی نەکردبێ ئەمە بڵێ و زۆری پێ ئەچێ حەتا ئەم کەسە ئەتوانێ حەتا سیقە بە معالج نەفسیەکەی یان بە چارەسەرکارە دەروونیەکەی بکات. ئەگەر بێت و کەسێک تووشی بارودۆخێک ببێت کە بەبێ ئیزنی خۆی چارەسەرکارەکەی بەبێ ئەوەی ئیزنی لێ وەربگرێت لە شوێنێکا باسی مەعلوماتەکەی بکات یان یان بە هەر جۆرێک لە جۆرەکان کەس ئەم کەسە دەربکەوێت کە ئەم گرفتە هی ئەم کەسە یعنی شوناسەکەی ئاشکرا ببێت لەم شوێنە تاکەکە چارەسەرخوازەکە مافی هەیە داوای یاسایی حتا لە دژی ئەو کەسە تۆمار بکات و مافی هەیە چارەسەرەکە بە پەلە بوەستێنێت و لە شوێنێکی تر داوای بکات. یەکێک لە بنەماترین ئاکارە ئەخلاقییەکان ئەوەیە کە زۆر نهێنی پارێزییە ئەم پرۆسەیە. و کۆمەڵێک تەکنیکی زانستی بەکارەهێنرێت بۆ چارەسەرکردنی گرفتە دەروونیەکان کە عادەتەن جاری وا هەیە لەگەڵ ئەو کەسە ئەگونجێ جاری وایە ناگونجێ و بیر لە کۆمەڵێک تەکنیکی تر ئەکەنەوە. هەنێک جار حاڵەتەکە زۆر زۆر توندە داوای یارمەتی لە پزیشکی پسپۆڕی دەروونی ئەکەن کە دەرمانیش لەگەڵ پرۆسەکەیا بەکاربێت جاری وا هەیە پێویستەکە جاری وایە پێویست ناکا بە پێی حاڵەتەکە چونکە هەر کەسێک بۆ خۆی کەسێکی تایبەتە حاڵەتەکەی تایبەتە و چارەسەریەکەشی تایبەت دائەڕێژرێتەوە بەڵام یەکێکە لەو با بڵێم گرنگترین ئەو پرۆسانەی کە پێویست دەکات ڕزگاربوو یا با بڵێم قوربانی جۆرە جۆرە جیاوازەکانی توندوتیژی بەڕاستی بە پرۆسەی چارەسەری دەروونیا بڕوات ئەگەرچی گرفتەکە نەبووبێت بە نەخۆشی ئەگەر حتا لە گرفتا مابێتەوە لەبەروی بتوانێت دووبارە دەست بە ژیان بکاتەوە بە شێوەیەکی سەحی بۆی بتوانێت خەو و خواردنی و مافە سەرەتایەکانی پێویستیە سەرەتایەکانی و بگات بە ئامانجەکانی خۆی لە ژیانی خۆیا بەڕاستی ئەمە بابەتێکە زۆر زۆر ڕەئی جیاوازی لەسەرە کە ئاخۆ پێویستەکە ئەمە پەروەردەی سێکسیمان هەبێت لە ناو مەکتەبەکانا یان نا بەڵام زۆر زۆر گرنگە بەڕای من بەڕای ئەمە هەم توێژینەوەکان ئاماژە بۆیان هەمووکو ئاگادارین لە زۆربەی زۆری وڵاتە پێشکەوتووەکانە پەروەردەی سێکسی یەکێکە لە گرنگترین پەروەردەکان یان گرنگترین زۆرترین کاتی بۆ تەرخان کراوە چونکە ئەگەر تۆ لە ڕێگەی پەروەردەوە یان لە سەرچاوەیەکی تەندروستەوە ئەمەی بۆ دابین نەکەی خۆی بەدوای ئەگەڕێ و جاری وا هەیە کە خۆی بەدوای ئەگەڕێ بەڕاستی بەداخەوە لە شوێنێکی هەڵە ئەم زانیاریای دەست دەکەوێ بۆیە بێگومان زۆر زۆر گرنگە کە تۆ ڕێگاکەت پیشان نەیا و کە مناقەشەیەکی تەندروست لە بەینی مناڵ و دایک و باوک یا بەخێوکەرەکەی نەبوو یان لەو قۆناغەی کە سیفەت توخمە سیفەتە دووەمیەکانی ژن یان پیاو دەرئەکەوێت لە ناو تاکە و کۆمەڵێک پرسیار لەلایەن کەسە دروستە بێت کۆمەڵێک دووفاقی دروست ئەبێت کۆمەڵێک شت کە لە مناڵی لەسەری ڕاهێنراوە لەلایەن کلتورەکە و ئێستا عەکسی ئەوە ڕوو ئەیات کاتێک کە ئەیبینێ کۆمەڵێک ناڕەحەتی کە بۆ ئەم ئینسانە دروست ئەبێت ئەگەر سەرچاوەیەکی تەندروست نەبێت وەکو وتم دەست ئەبرێ بۆ کۆمەڵێک سەرچاوەی تر بۆ بۆ بەدەستخستنی مەعلوماتەکە چونکە ئێمە زۆر زۆر گرنگە هەوڵ بەین سەرچاوە بۆ مناڵەکانمان یان بۆ هەرزەکارەکانمان دابین بکەین بۆی کە بتوانن ئەو پرسیارانەی کە هەیە وەڵام بدرێتەوە وەڵامێکی تەندروست بدرێتەوە وەکو باست کرد بەڕاستی چوونە سەر وێبسایتەکان و چوونە سەر ئەو چوزانم هەر یەکێک لەو وێنە و ڤیددیو و حتا کۆڵکردن و چوزانم هەر یەکێکی تر لەو وێبسایتانەی کە بەکاریەت بەڕاستی مەعلوماتێکی تەندروستی تیا نییە مەعلوماتێکی تیا کە دووبارە توندوتیژی تیا بەکاریەت و ژن تایە object ە دووبارە و ڕێزگرتنی تیا نییە بنەمای خۆشەویستی تیا نییە و مەعلوماتێکی ئەوەنە تەندروست نادات بە کەسەکە و ئەویش لەسەر ئەوە پەروەردە ئەبێتەوە و دووبارە هەم هەمان هەڵە دووبارە ئەکاتەوە لە مومارەسەکانی خۆیان. بەڕاستی دایک و باوک یان بەخێوکەران ئەبێ زۆر زۆر وریا بن لە پەروەردەکردنی هەم مناڵی کچ هەم مناڵی کوڕ و تەنیا ئەرکەکە نەخەنە سەر شانی کچان چونکە کچان خۆیان لە ناو کلتورەکەیا ئەوەن کە زۆرترین تەرکیزیان لەسەرە و ئەوانن کە زۆرترین جارەکان ڕووبەڕووی توندوتیژیەکان ئەبنەوە و لۆمەکانیش دووبارە هەر ڕووبەڕووی ئەوانە بێتەوە بۆیە زۆر زۆر گرنگە ئێمە تەرکیزێکی زۆر زیاتر بخەینە سەر پەروەردەی مناڵەکانمان و پەروەردەی گەنجەکانیشمان بە شکڵێکی عام بۆی کە بتوانین هۆشیاری ئەوان بەرز بکەینەوە خۆشبەختانە ڕێکخراوی زۆر هەن شوێن و ئەیجنسی زۆر زۆر هەن کە ئیش لەسەر ئەو بابەتاناکەن بەڵام ئێمە هێشتا پێویستەکە زیاتر ئیشی لەسەرکەین هێشتا پێویستەکات زیاتر کەسانی هەم گەنجەکانمان هەم جیلەکانی پێشووتر تەرکیز بخەنە سەر ئەوەی کە ئێمە ناتوانین لە یەک لایەنەوە ئەم گۆڕانکارییە دروست کەین، ئێمە پێویستیمان بەوەیە لە هەردوو لایەنەوە گۆڕانکارییەکە دروست کەین. ئەگەر ئێمە هەرچەندێک لەگەڵ ژنا ئیش بکەین، هەرچەندێک لەگەڵ قوربانیا ئیش کەین، ئەگەر ئێمە لەگەڵ کەسی بەرامبەر کار نەکەین و هەوڵ نەیەین کە بڵێین هۆشیاری هەردوولا بەرز نەکەینەوە، بەڕاستی نەتیجەیەکی وامان نابێت. تەبعەن ئێمە خۆشبەختانە بەڕێوەبەرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ژنان و خێزانمان هەیە، هێڵی گەرمیان هەیە، هێڵی گەرمەکەیان 119 ە، بۆیە هەر یەکێک لەو کەسانەی کە هەست دەکەن ڕووبەڕووی جۆرێک لە جۆرەکانی توندوتیژی بوونەتەوە ئەیانەوێ ڕیپۆرتی بکەن، ئەتوانن هەم پەیوەندی بە هێڵی گەرمی بەڕێوەبەرایەتیەوە بکەن 119.